ئەو ناوە لە بۆ تووتیا دەتوانانی بە پراییتی بینی ئەگە ویست توانی ئاشکرای بکەین. گرنگترین کەس ئە جیۆنمدا لێبوورین بەڤە چەند هەی بەم گولدەن گوێنەم ماوەی زۆر جۆرە دەنجینە بوو بمبورە نامی ئازارت بم بەڵام هەر ویستم بزانم ئەو ناوە تاسەن گرینگە لە ژیانی تۆم ئەکید دایک بۆ هەمی کەسە گرنگە دایکت بیری دەکەی؟ پێت وایە ئەویش بە هەمان شێوە بیری تۆ بکات؟ بۆ هەوڵدادیە و کێشەیەکەوە هاتە چارەسەری بکەین بۆ هەوڵناڵی دەرگایەک بدۆزیەوە شتەکان بە عەقڵی چارەسەر بکەین. هەندێک جۆرە مشکیلە نابینە دایک و کچێدا بتەنێنینە هەندێک جۆرە بنەماڵیەت نافدا چێت بیتن دەیکۆمی گەلەک حەس کرد گەل بۆ دەست چێت بیتن هەندێک کەس بووینە ڕێگر گونەشت گەر بچۆ بم بورە پرسیارە بکەم هیوادارم ئەگەر ویستت بەڕاست و دروستی وەڵامی ئەو پرسیارم بێەوە لەبەر چا ڕەشەی کوشتنت لێ دەکرێت؟ بۆ مەسالت وەکێت بێژن مشتمەعی و ئەخلاقیان چ جۆرە من چە کێشە نەبووینە یعنی مەڵا من ژیوی تشتی گەلێک باشت زانیتن بەس وەختێ من بڕیار دایک و ئەز و بابی کچە خوژێک ڤەبین گەلێک مشکیلە بوومە چێ بوو جددیژی گەلێک مشکیلت مەزنیایشم بژمەدە دوسێ جۆرە من مەڵا خۆی بۆر گیری داکو ئەسیا ئەمین بم چ تشتل منەهێن بابەت ئەڤە بەست یکم که چمت نوف به نمالا خو همیه دا که بر یار تلاغبو نبدت نوف با دینان جدا پیچه گفتشتا بر بلا و دیگه لحاظ که جیاب بیوه؟ بله او بابت چی دیگه؟ یعنی که آده توی بلای؟ او موضوع بویا تنها موضوع باشم